لە درێژەی ڕیپۆرتاژەدا کە لە ئینستیتۆی کورد لە ئەستانبول لە وڵاتی تورکیا ئامادەی دەکەین ئەوڕۆ ڕێکەوتی سێی مارسی 2010 زاینی خاتونێکی کورد لێرە خەریکی خەبات و تێکۆشانە بە مەبەستی ئاگاداربوون لە کار و تێکۆشانی ئەوان لە ئینستیتۆی کورد لە ئەستانبولدا حەوڵ دەدەین لە نزیکەوە بیدوێنین و بزانین ناوی چییە و کارەکەی لێرە چییە. خاتون گەلێک سپاس ژبۆوە کە ئیزم دام هەفەیوینێکی کورد لەگەڵ ڕێزدار چێ بکەین. ژکەرە ماخۆ ناوێ خۆ بێژە شولێتە ئینستیتۆی کوردە چییە لە ئیستانبول؟ ناوێمە روشەن، روشەن بەنا. ئەز وەردەخەبتم، پرۆفیسیۆنال دەخەبتم، هەمان دەمێ دەرەوە بەریێ دەمە. کارە خەباتن هەم سازی، هەم جێ یێ ڕێخستنی ئەم بێژین ئەزێ دکم. کاری پەروەردە هەیە، ئەم بێژین کارێن سازێن، ئێ فەرمێ. هەمان دەمێ لە دەرسی دەدەم، دەرسە کوردی دەدەم. منور دەست پێ کرد. وەک دەدەم، ئەم بێژین هەم کارە ئێسکی کوردی ئیستانبول، هەم کارە تەزەپە کوردی. بێژین وەکی تەوگەر ئەمێ هەمان دەمێ دە هەر دوو عالی دەژێم خەبات کارم. بۆ زمانی خۆ دەخەبتی. پێشوازی چاوە یعنی ئەو زارۆکە ئەو خورت و مێر و ژنکا کچکا کە دێن بۆ پەروەردەی زمانە کوردی پێشوازی ئەوان چاوایە دیچن ئەوان چاوایە ڕاستی پرانی خوێندکارن مە خوێندکارن زەنگە هێنە ئانژی خەباتکارن پرانی ئەوانە کوردی دزانە لێ دخوازن هێنێکتن ئالیێ زمانی نیویسکی دە خود پێش ڤە ببن ژی بەر بویارێ دە کێماسیە کوردان پر زێدەیە ئەخافتەرێ دزانن گیم زێدە دزانن لێ نویساندن و ئەم بێژە ڕێزمانە ڕێبازە زمانی نزانن دخوازن وێ ئالیێ دە خود پێش ڤە ببن ژی بۆ کو بینویسن بخوێنن ئانژی تشتێک بافێنن بە کوردی ژی بۆ وێ دێن پەروەردەیە مێ سەر سێ ئاستێ گمێشە ئاستا یەکێمین، ئاستا دوێمین، ئاستا سێمین مەن ژی بۆ وانژی پورتوگی ئامادە کریە ئاستا یەکەم پرانی کەسێک کو قەت کوردی نزانن ناواندا کوردی هەنە لێ پرانی بەیانن ئەم بێژین ترک هەنە، ئالمان هەنە، ئەمریکا هەنە یانێ بێژین گەلێن بیانی کوردن لێ کوردی نەزانن هە یانی هەنێک وانە کوردە لێ پرانی ئەوان نە کوردن ژی بۆ ئاستا یەکەم دێ ئاستا دوێم و ئاستا سێم چی خۆ کوردن ئەمێژین ئەلێ ڕێزماندا لێ نەویسکیدا ڕاست نەویسانێ دا ئەوێ پەروەردە دەبینن وەکی دەر ژی نەها بێشتەرگێ لێک زێدەیە ژی بۆ وێ ئەم ژی ئامادەیە خۆ دکن ئەم مامۆستە ژی پەروەردە دکن ئەم دوو سەردەمە نێزێ ئەم بێژین شێست کەس ژی بۆ مامۆستەتی پەروەردە دیتیە هین ژی دەبینن هەر دەم ئەمێ مامۆستە ژی ئامادە بکن ژی بۆ دەرسە ئەو پەرتووکە بەشەی یەکەم و دووەم و سێم یعنی پسپۆرە یا زمانناسە وی ئامادەکردنە یا دیتنە چاوایە؟ نەها ڕاستی پورتگێن مێ پەروەردەهی فۆرماتە پورتگێن ئینگلیزی پەروەردەهی ئینگلیزی بە فۆرماتە وانە هاتە ئامادەکردم من دەخوازم ئەز نیشانیشی بدەم جوارە پڕ باش دەبێ ئاستا یەکەمین، ئاستا دوێمین و ئاستا سێمینە تەب فۆرمەت هەوان دوگو هەرە چی بەر میژار ئاست بە ئاست نەکدن کورد بێ ئەمژین ئاستا یەکەم دە زێدە سەر دیالۆگ ئەم دسەکنە پرنا کەبن ناو ڕێزمانێ چی بەر کو نە هەوجەیەژی ئاستا دوێم دە هەنەکدن میژارێن ڕێزمانی کورد بن و ئاستا سێم دە بەرفرە کوراهی ئەم بێژین ڕێزمانژی هەیە وێژێژی هەیە ڕاستەوی سێدە تێدا هەیە ساد و گەهرە یانی باشە دیتن یا پەیام ئاخر نیەتە چیە ڕێزدار؟ سەر ڕەوشی سەر ڕەوشی داهاتوو ئینستیتۆ چاوا دەبینی؟ یانی ئەڤ دوو ساڵە بەڕاستی ئالی زماندا تەوگەرێک هات ئەم بێژین تێزەپێ کوردی
تفجر زمان وبرده هي كل ما كي تفجر دمشه وان بيجن ما مستين ما كو هجها بعمل دشين ور عن جد دشين ور برده يعني أم دشين برجلي خو كاري خود دمشين نبند كسينه كورن أم دشين رخص نويجي شيء دكم أم جبار ويجي أم بيجن ريفشا تركيا آسيا سيجي أم بيجن تخاز قاشو أشلون دبيجن تشتكي كسر هي هنأكتن أم بيجن راحت بون خبات الماجي أم بيجن هنأكتن بوي سدامة هنأكتن برفره بو خاصن جزيدية كرجي أدي ناسنامة خو أم بيجن زمان خو زيدة زيدة باريزة هنأك بو هستياري نزد بن وتن زمان خو هند بن ام جی کوری وی خبرتی خود میشینن، ام دخازن برسید ببن. جی برای ام قدرویندگی هنین پرتغال ما دیدن، ام بیشین گلک جهان دا سر تزپ کردی سازی آوابون، ام بیشین کردی درن. همه همه پرانی کردستانه دا کردی در هنر. و بلیوی امیجن استانبول ده انستیتوت هیه ازمیر انقره امیجن متروپولین ترکیه ده جی کردی در هنه و خباتین زبان دمشینه یعنی بیشتر گلک زده اجی براستی هیوی همه زده دی که و هم محل دیدن که زده زده بخبتن و علی زمان ده جی هم سازی اینمه امیجن هم زمان زان اینمه خباتکارن انسوتیان کردی دارن زیاده تر پیش و بچه او گلیمه جی یعنی زمان خوب راستی خوب هیم ببه بلاو ببه زمان نسکی بلاو ببه که گلیمه بخوینه بنویسه علیر امیجن علی وجه هر جوره علی امیجن زانستی ادی کرد زمان خوب بجی گلکس پاس هر لا انستیتوی کرد لا استانبول خاتون کی دیکی خرد گنج لوی روی کامیرا لوی و دکم زانم برزیان ایشو کاری و خباتی اول انستیتوی کرد لا استانبول دا چای خاتون گلکس پاس با خفنه و جکرم اخو نو خو بجه و ایشو شولت لا انستیتوی کرد لا استانبول چیه؟ سپاس باش از نیست توی کلی دخواستم خبرت کاره به درمی، و همون دمیده درب پریه درمی جیدیم. سکرتارا گشتیم، از یه وقتی هوا لخه درس دادم، درس دستیم، سپس پرتکانم دخواستم. بله. چهوا کرمانجی فر بودی؟ چهوا. دمی که ترکیه دا آخافتن و نویسین از من کردی آسایو. بله بله. هیچی باورم کدخیه، هیچی روزنامه‌ام داده بینن، هیچی دوز تن بکرن، لی از لیدری کردیم بوم. مامان لی متروپولان دا مزین دبین، داویه خودی زمانی خود داده کرین. اجی شمان یکم، لی مرو هیچ بخوازه کار زمانی خود هیم و وقتی اند بیشین نصامه هبون تفگری دایی زمانن، وی آلمانچه زمانی خود هیم بوم. نهایی زمانی خواهیم دید، خودکاری خودکیم. گلکس پاس. هر وقت لو رپورتاج کرده دا بینی منو بیست من پس زیادتر ل 70 سال قدر کردنی کرد نوی کردی و خباتو تی کشانی کردی. او رو دبینین ل نیو دلی استانبول و شهر جزیاکانی ترکیه دا کردکان با خباتی که شل جیرانه، با شوی که آشتی خوازانه و مدنی خباتی خوان بگیشتن با مافو آزادی کنیان. درجة دادن رحيمي رشيدي سي مارسي 2010 انستيتوي كرد استانبول